ئینجا دوایەوە کە هەڵساوە لە سوجدە چۆن دابنشێ؟ هەر چۆنێ بێ دابنشێ؟ نەخێر، ئەمش یعنی هەیئەتی خۆی هەیە، هەیئەتی خۆی هەیە کە ئەوش چییە؟ يجلس على رجله اليسرى، پای چەپی ڕائەخا و لەسەری دائەنشێ، پای چەپی ڕائەخا و لەسەری دائەنشێ. ئەی پای ڕاستی لە سوجدەیە چۆن بوو هەروە ئەیتێڵێتەوە، لە سوجدەیە چۆن بوو هەروە ئەیتێڵێتەوە، یعنی بە نوک بە ناو پەنجەکانی لەسەری دائەنشێ. وينصب اليمنى وهو الافتراش. ئەم دانشتنە چی پێلێن؟ پێی ئەلێن افتراش. بۆ پێلێن افتراش؟ لەبەرەوەی پای چەپی ڕاخست و لەسەری دانشت، پێلێن افتراش. ئەفەرمێ وجميع جلسات الصلاة افتراش، هەموو دانشتنەکانی نوێژ افتراشە. چی ئەم سەجدەیە بێ، یعنی لە نێوان ئەم دوو سەجدەیە بێ، چی تحیاتی یەکەمش بێ. قال إلا في التشهد الأخير، إلا لتحيات آخر نبي. طبعا شتێ پێ و نا پێ ناوترێ آخر إلا ئەبێ شتێ وەکو خۆی لە پێشی بێ، شتێ وەکو خۆی لە پێشی بێ. واتە تحیاتی یەکەم پێ ناوترێت الأخير، تحیاتی چەنەم پێ وترێ ئەخیر؟ هین دووەم. بۆیە لەبەرەوەی تحیاتێکی تر لە پێشیەتی، لە پێشیەتی. إلا في التشهد الأخير کە کۆتایی نوێژەکەیە کە لە مەغریب و لە عیشا و لە عەسر و لە نیمەڕۆ، تەشەهودی ئەخیر هەیە. فإنه يتورك. لە سێم و لە چوارەم کە مەغریب و عەسر و عیشا و نیمەڕۆیە چیەکە؟ تەوەڕکەکە. تەوەڕک چییە؟ تەوەڕک دوو شێوازی هەیە. یەکەمیان پێشەوە لە تەشەهودی یەکەم وتمان لەسەر پای چەپی دائەنشێ، وانە؟ بەڵام لە تەوەڕک ئەو ئیفتراش بوو، لە تەوەڕک لەسەر ڕانی دائەنشێ، لەسەر سمتی دائەنشێ، لەسەر سمتی دائەنشێ. ئەی قاچی چەپی چی لێ ئەکا؟ قاچی چەپت دوو شێوازی هەیە. شێوازی یەکەم لە ژێ، یعنی لە بەینی قاچت و لە بەینی زەوی بێت، یعنی قاچت بخەیتە زەوی و چی لەبانی بێت؟ و قاچت لەسەریەوە بێ، قاچی ڕاستت لەسەریەوە بێ. شێوازی دووەم نەخێر، ئەی خەیتە بان قاچی ڕاستت لەگەر بەینی ڕانت، و ئەوەی یەکەم ئەسەحترە کە لەسەر زەوی بێ و لەو لاوە دەریکەی. و پای چەپش دوو شێوازی هاتووە. شێوازێکی کە وەکو تەحیاتی یەکەم دای بنەی لەسەر ناوی پەنجەکانت دانشی. شێوازی دووەم نەخێر ئەوش ڕاخەی، هەردووشی ئاوا ڕاخسرابێ، هەردووشی ڕاخرابێ لە لای ڕاستەوە دەربچێ. فإنه يتورك بأن يجلس على الأرض ويخرج رجله اليسرى من الخلف الأيمن ويقول رب اغفر لي وارحمني واهدني وارزقني واجبرني وعافني. طبعا أم ذكرى ربي اغفر لي ثابتة كيكجا أبي بوتري ربي اغفر لي، بلان ما باقي أو في اللفظاني هنا خلافه لبين الزانين. آية مستحبة يان مشروعة، فرق شيء بين مستحب ومشروع. شيء زاني شتي بلين مستحب شتي بلين مشروعة. ما زاني مستحب يعني سنته، يعني أجل سريدة سكوي، بلا مشروع يعني وكم بحوايا، يعني بيكي آسائية، بلا نك مستحب. بويا هني دل زانين ألين مستحب نية مشروعة بيلي آسائية، بلا باشكي كامية ويبليك ربي اغفر لي وتاكش بيت ربي اغفر لي. شو كوتي دوباري كيتوا أو دوبارك معناه أو نية دوجابية، بلكو لسيجا يعني يك جابي يعني سي جابي يعني بين جابي أو مستحبة. ثم يسجد الثانية كالأولى والسجدي دومش وكو يكم أكا. ثم